ڕۆژانە ڕووداوەکانی هاتوچۆ لە زیادبووندان و زۆرترین هاوڵاتیش دەبنە قوربانی. تەنها لە چوار ڕۆژی جەژنی قوربان دا 17 حاڵەتی جۆراوجۆری هاتوچۆ تۆمار کرا و یەک هاوڵاتی گیانی لە دەستداوە و 22 دیکەش بریندار بوون. وتەبێژی هاتوچۆی سلێمانی پێی وایە شۆفێران پابەندی ڕێنماییەکانی هاتوچۆ نابن و خراپی ڕێگاوبانەکانیش بێچێک لە هۆکارەکان دەزانێت. کۆی ڕووداوەکانی هاتوچۆ 17 ڕووداوی جۆراوجۆر ڕوویداوە. بەداخەوە 22 هاوڵاتی لە سنوورنی بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی بریندار بوون و یەک هاوڵاتی ژیانی لەدەستداوە. ئێستا بە خراپی ڕێگاوبانەکان ئینکار ناکرێت ڕێگاوبانەکانی هەرێمی کوردستان و ناوی شار پارێزگای سلێمانی ڕێگاوبانەکان دۆخێکی خراپانی. ئەو بڕەپارەی لە شۆفێران وەردەگیرێت بە ناوی ژینگە و ڕێگاوبانەوە ناخرێتە خزمەتی بواری هاتوچۆ و چاکردنی ڕێگاوبانەکان. شارەزایەکی بواری هاتوچۆش پێی وایە جگە لە خراپی ڕێگاوبانەکان شۆفێران هۆشیاری هاتوچۆیان کەمە. بەشی هەر زۆری ئەو کەسانی ئەمڕۆ ئۆتۆمبیل لێدەخورن مۆڵەت بەدەستن شۆفێر نین. واتە شارەزای یاساکانی هاتوچۆ، مانەوەرەکانی هاتوچۆ، چۆنەتی مامەڵەکردن لەگەڵ شەقام و هێماکانی هاتوچۆ ناکەن و لە هەمان کاتیشا بەرپرسیارانە ئۆتۆمبیل لێناخورن. شۆفێرانیش ئاماژە بۆ دەکەن ڕێگاوبانەکان خراپ و بێکەڵک بوون، پێویستیان بە چاکردن هەیە. ئەو پارەی کە لێدەسەرن بڕواناکەم لە 125 بۆ ڕێگاوبان و بۆ یشتێ سەرف کرێ. ناو شارەکە تا حەدێ بڵێ شتێکەکەن بۆ ناو شارەکە بەس بۆ دەرەوەی شار زۆربەی جادەکان مانگڵە. زۆر جادە پیاە دەخوارەوە وڵی قادرمی پیاە دەخوارە. زۆر شوێن هەیە یعنی هەر فریاوەکە ئیشی پێشی شارەکە چاکەیە. وڵی جاوە گەر بە عدالەت سەرفیکەنەوە بۆ جادەوبانەکان هەم بۆ شۆفێران باشترە، هەم بۆ پێشکەوتنی شارەکەمان باشترە، بۆ وڵاتەکەمان جوانترە، ڕێک و پێکترە. ئەجا تەپان جینگانەش هەیەەوە مرووریش داهاتی هەیە، داهاتی باشە. وای ڕێگابانە توانی بڵێن زۆر باش نییە. مەسروفی تایە ینی تێک شووە تا ڕادێک مەسەر چاڵ و چۆڵی تایە تاسەی تایە تەمیلاتی بەست تقریبان بڵێن هەنێشیش داوانێ هەندێک جار باشتر بێت. ژماری قوربانیانی هاتوچۆ ڕۆژانە ڕوو لە زیادبوون و لێساشدا لە هەرێمی کوردستاندا یان لە دەزان بە ڕووداوەکانی هاتوچۆ لە پلەی یەکەمدایە و غەرامات و ڕسوماتەکانی کە لە شۆفێرانی وەردەگیرێت لە بواری هاتوچۆ و چاکردنی ڕێگاوبانەکاندا خەرج ناکرێتەوە. ئاری لوقمان کێنێن سلێمانی.